کە ئەبینین ناوبەناو ئێران بۆردومان ئەکات، تورکیا هەر لە سەرەتاوە تا ئێستا بەردەوام هێرش و پەلامارەکانی بەسەر خاک بەردەوامە، لەسەر خاکیش خەڵکی بێتاوان شەهید و بریندار ئەبێ. دیارە ئەمە تەماحکارییەکی خیلافەتەکەی عوسمانیەکان ئەیەوێت زیندوو بکرێتەوە لەلایەن ئەردۆغانیەکانەوە کە هەر بە مەبەستیشیەتی کە ئەیەوێ هەرێمی کوردستان بخاتەوە سەر نەخشەی تورکیا. بۆیە پێویستە هەموو لایەنەکان ئیدانەی بکەن، هەرچەند تا ئێستا ئیدانەمان نەبینەوە لە هیچ لایەک. پێویستە وڵاتانی زلهێز بێنە ناو بابەتەکەەوە، لەبەرەی کورد بەشێکە لە هاوپەیمانی نێودەوڵەتی، ناکرێ تۆ بەشێک بی لە هاوپەیمانی نێودەوڵەتی بە چەک و تەقەمەنی ئەو هاوپەیمانیە هێرش بکرێتە سەرتەوە. بۆیە زۆر بە توندی ئیدانەیەکەین وەکو ڕاگەیەندکاران و ڕۆژنامەنووسان وەکو ڕۆشنبیرانی کەرکوک. بە بۆچونی من ئەمە داگیرکاریەکە کە یانەوێ بێنە خاکی کوردستانەوە کوردستان داگیرکەن. ئەوان ئامانجیان بەس تەنیا پەکەکە نییە، ئامانجی دەوڵەتی تورک، ئامانجی ئەتاتورکەکان، عوسمانیەکان داگیرکردنی کوردستانە بە هەموو شێوەیەک. ئەمەش ئەگەڕێتەوە بۆ لاوازی حزبە سیاسیەکان بە تایبەتی پارتی و یەکێتی. ئەگەر بەم شێوەیە بڕوا، من بۆیە تکایان لێکەم، ئەگەر بەم شێوەیە بڕوا سەردەمی مێژوو دووبارە بێتەوە، سەردەمی ئۆمەیەکان و سەفەویەکان دووبارە بێتەوە. هیوادارم من هەڵە بم و نەگاتە ئەو کاتەی کەوا ئەمە ڕوو بدا. ئەوەی بۆ ئەوەی ئەو مێژوو دووبارە نەبێتەوە پێویستە بە زووترین کات سەرجەم سیاسیەکانی کورد، سەرکردەکانی کورد لە هەر چوار پارچەی کوردستان کۆبنەوە و کۆنگرەیەکی ئاشتەوایی و نیشتیمانی ببەستن بۆ دەرکردنی سوپای تورکیا لە خاکی کوردستان. بێگومان دەوڵەتی تورکیا لە مێژە هەوڵی پێشێلکردنی یاسا نێودەوڵەتەکانی داوە و پێشێلشی کردووە. بۆ دوایین جار ئەوەتانێ ئەبینی بە بەرچاوی هەموو جیهانەوە، بە بەرچاوی نەتەوە یەکگرتووەکانەوە تۆپباران و هجومی زەمینیشی دەستی پێکردووە بۆ سەر هەرێمی کوردستان کە هەرێمێکی دانپێدراوە لە دەستوری عێراقیدا، بۆیە ئەمە کار پێشێلکردنێکی یاسای نێودەوڵەتیە، هیوادارین هەموو وڵاتانی جیهان و زلهێزە دەوڵەتە زلهێزەکان و نەتەوە یەکگرتووەکان بێنە سەر خەت بۆ ئیدانەکردن و وەستاندنی ئەم هێرشە ناڕەوایەی تورکیا و لایەنە کوردیەکانیش یەکگرتوو بن، هەوڵ بدەن لە ڕێگای نەتەوە یەکگرتووەکانەوە، لە ڕێگای مەحکەمەی فیدراڵی عێراقەوە، لە ڕێگای سەرۆک کۆماری عێراق و دەزگا ئیداریەکانی عێراقەوە هەوڵ بدەن تورکیا ڕازی بکەن کە ئەو هێرشانە ڕاگرێ.